بۆتان باسکەم ئەوەیە کە ڕۆژانە سەروی پێنج حاڵەت لای ئێمە بەلایانی کەمەوە پێنج حاڵەت تەشخیز ئەکرێ و ئێمە ماوەیەک پێشێشتاش گەیشت بووینە تا ڕادەیەک لالە ئایا هۆکارەکەی ڤایرۆسیە یا بەکتریایە یا گواستنەوەکە یا مەترسیەکانی بەڵام ئێمە عادەتەن ئەمانەت بۆ هەڵیەگرین بۆ گەیشتنە بڕیاری کۆتایی ئەمە ئێستا باسی ئەوەتان بۆکەم تا ڕادەیەک گەیشتووین بەچی ئەوەیە کە تا ئێستا زۆربەی پزیشکەکانمان گەیشتوونەتە ئەو قەناعەتەی ئەو پەتایە ئەو هەوکردنی پەردەی مێشکە سوپاس بۆ خوا لەگەڵ ئەوەیە ئەڕوا کە هەوکردنێکی ڤایرۆسی بێ و ئەو ڤایرۆسە سەدان ساڵەوە زاران ساڵە هەربوونی هەبووە بەڵام لە ئێستایە ئەکرێ زنجیرەیەک بێت زنجیرەکە ئایا گۆڕاوەیە ئەو زنجیرە پێشتر هەبووە گواستنەوەی خێراترە ڕاستە بەشێک لە حاڵەتەکانیش لەگەڵ بەکتریایە ئەڕوا تا ئێستاش ڕای جیاوازیش هەیە کە ئەڵێن لەوانەیە بەکتریاش بێت ئێمە بەردەوامین لە فاسەکان فاسەکان بەشی زۆریان ئەوانەی کە ناردوومانە شتێکی پێی وترێ کەڵچەر واتە زەراکردن بەشی زۆری زەرعەکان لەگەڵ ئەوەیە ڕۆیشتووە کە ڤایرۆسی بێ و بەشێک لەوانەشی کە بۆ فەسی ڤایرۆسیمان ناردووە هەر گەڕاوەتەوە لەگەڵ ڤایرۆسیە ئەڕوا بۆی بۆ ئێوە بۆ خەڵکی ژوون بێ هەوکردنی ڤایرۆسی لەگەڵ بەکتریایی جیاوازە بەشی زۆری ڤایرۆسەکان پێویستیان بەکاتە بۆ چاکبوونەوە زۆر جار پێویست بە یعنی ئەگەر دڵنیا بینەوەی کە ڤایرۆسە دەرمانی دژە بەکتریای پێویست نابێ لێکەوتەی خراپیان زۆر کەمترە بەراورد بە باوکردنی بەکتریایی واتە ئەوکردنی بەکتریایی ئەگەر چارەسەر نەکرێ بە دڵنیاییەوە لێکەوتەی زۆر خراپ و ترسناکیە بێت وەکو ئەوەی کە ئیفلیجی مێشک یاخود لە دەستدانی بینین یا بیستن یا دابەزینی ئاسی زیرەکی کە ئەمانە لە پێشترە چەندین حاڵەتمان هەبوو بەداخەوە بە حکمی ئەوەی کە درەنگ گەیەنراوەتە نەخۆشخانە جا بە هەر بیانوویەک بێت لێکەوتەی زۆر خراپیە وە لەبەر ئەوکردنی بەکتریایی بووە بەڵام ئێستا زۆربەی حاڵەتەکان سوپاس بۆ خوا ڕاستە ژمارەکان زۆرە بەڵام بەشی هەر زۆریان لەمەوە یەک دوو ڕۆژە لە چارەسەر زۆر باشە بن و تەندروستیان جێگیرە بێت. Oi, Benita.